عبادی، ئەی بەندەکەی من، لا تقنطوا من رحمة اللە، لە ڕەحمەتی من هیچ کات مەئیوس مەبە. ان اللە یغفر الذنوب جمیعا، من سیفەتم وایە دەتوانم لە هەرچی تاوانە خۆش بم. وانیبوا الی ربکم واسلموا له، بگەڕێوە لای من تەسلیم بە. بۆیە خوای گەورە کە بەو لوتفە قسە لەگەر دەکاتن دەبێ توش بیرکەیەوە، دەبێ توش بێ بەرنامەکی لۆ خۆت دانێ. بەڕێزەکانم، خۆشەویستەکانم، گەنجە چاوجوانەکان، پیاوە بەڕێزەکان، مامە حاجیەکان، هەموومان ژەنگ و ژاڵی گوناح دڵ و دەروونی تاریک کردین، نە ئایەتی خوامان بەجێ دادەچی، نە وتاری مامۆستا ئیستیفادەمان لێ دەکا، نە لە لەیلەتولقەدری دەگەڕێینەوە، نە جومعان ئیستیفادەیە، نە ڕەمەزانێ، پاشان هەمان کەسی پێشترین، دروست نابین. خودای پەروەردگار عەز دەکا بەندەکەی دروست بیتن، بەندەکەی ڕاستە شەقام بیتن. بۆیە ئایەتێکمان هەیە لۆ هەموو چین و تەبەقاتەکان، ئەوپەڕی لوتفی خوای پەروەردگارە بەڕێزان. ئایەتێکیان خوای گەورە بە پێغەمبەری ئەکرەم دەفەرمی، نبئ عبادی، هەواڵ بدە بە بەندەکانم، انی انا الغفور الرحیم، من زۆر لێخۆشبوومە لۆ عەبدەکانم. قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة اللە. بزانە خوای گەورە ناومان بە یا عیبادی ئەی بەندەکەی من گاسی چێ دەکاتن ئەو کەسەی نقومی گوناح و تاوان بووە غەرق بووە لە گوناح و تاوان ئەوی ئەتوو پێت ناشیرنە و نەقۆڵای ئەو کردیتی واللهی نیدائی خوا لۆ ئەو کەسە یا عیبادی ئەی بەندەکەی من لا تقنطوا من رحمة الله لە ڕەحمەتی من هیچ کات مەئیوس مەبە. ان اللە یغفر الذنوب جمیعا، من سیفەتم وایە دەتوانم لە هەرچی تاوانە خۆش بم. وانیبوا الی ربکم واسلموا له، بگەڕێوە لای من تەسلیم بە. من قبل ان یأتیکم العذاب ثم لا تنصرون، بەڵام کاتی دیاری کراوە ئەی بەندەکەی من هێشتا لەگەرت بە لوتفم. ئەی محەممەد پێیان بڵێ کە من غەفور و ڕەحیمم لۆ بەندەکانم، ئەی بەندەکانم بگەڕێنەوە لام، بەس سنوورەک هەیە دەزانی ئەو کاتە گەر بشگەڕێەوە لێت خۆش نابم، ئەو کاتێک کە بڕیاری سزات لۆ دەردەکرێتن، ئەو کاتێک کە مردن لێت نێزیک دەبتەوە، ئەو کاتەی مەلایکەتەکانم دەگەنە سەرت، هەر برێ رب ارجعونی لعلی اعمل صالحا فیما ترکت، پێت دەگۆترێتەوە کلا انها کلمە هو قائلها، قسەی بێمانا مەکە، ئەو هەموو تەمەنە جوانەت هەبوو لە چ سەرف کرد؟ ئێستا کە دەزانی تەواو ڕۆح لە جەستە جودا دەبتەوە، فاصدق واکن من الصالحین، بەڵێن دەدەم خوایە سەدەقات دەکەم، دەبەخشم، سەروەتم، سامانم، گیانم لە پێناوی تو دەبەخشم، دەچمە ڕێزی چاکەکاران، کلا دەبوو پێشتر بەهۆش خۆت هاتبایە.